Hello everyone. Hello everyone. Welcome to the 11th London Kurdish Film Festival online edition. Today's the second day, and so far we have seen 6 short films under the theme of The Struggle Continues. Thank you for joining this live Q&A. Today we will be speaking with Aram Hassan, and this Q&A will go on in English and Kurdish Sorani. So I'll be giving the questions in both languages. Before I continue with Aram, I would like to say that yesterday the premiere of the films were quite different, in which there was like cards at the end of each film that people could click on. But today all the films are in one link, and it will continue as such. So yeah, if you have any questions, please put them down in the comment section, and someone will pass them on to me, and I'll pass it on to Aram, and I will be doing the translation in both languages. So I'll move on to Sorani. ام کاتتان باش بخیر بن بۆ یانزەمین فێستیڤاڵی فیلمی کوردی لە لەندەن. ئەمڕۆ سێر 6 فیلممان کردووە تا ئێستا 6 کورتە فیلم لەژێر ناوی خەبات بەردەوامە و سپاس بۆ هاتنتان. ئەمڕۆ لەگەڵ ئارام حەسەن قساکەین کە دایرەکتەی دۆکیومنتری یار دۆکیومنتاریەکە لەسەر پیرۆزبوونی ئالەتی تەمبور بۆ یارسانیەکان و کە بە کاکەی ناسراون لە باشووری کوردستانایە. بەخێر بێتن ئارام بۆ یانزەمین فێستیڤاڵی فیلمی کوردی. ئەگەر بتوانیت جارێ خۆتمان پێ بناسێنن ناوچیە و لە چۆ بەشداریتن تا ببینەران تەرجمەیان بکەم. من ئارام حەسان لە باشووری کوردستان لە شاری سلێمانی بەشدارم و کۆلێژی هونەر بەشی فیلمسازیم تەواو کردووە. He's saying hello. His name is Aram Hassan, and he's joining us from Sulaymaniyah, southern Kurdistan. He has finished his degree in filmmaking. My first question is going to be in regards into how he created this film, where he got his ideas from, and how important is the subject of this Tanbur to the Yarsanis. So I'll move on to Sorani. چۆن ئەم بیرۆکەیەت لا دروست بوو و تا چ ڕادەیەک ئەم بابەتە بۆ تۆ مهمە؟ کارکردنی من ئەگەڕێتەوە بۆ نزیکەی 4 ساڵ لە بابەتی لێکۆڵینەوە لە نێو یارسانەکان کە لە باشوور پێیانەوترێ کاکەیی. من خۆم زیاتر حەزم لە کارکردنە بۆ شوناس ناساندن. تۆ وەکو کوردێک یەکەم شت گرنگە خۆت بناسیت، کە خۆت بناسێنی و پێویستمان بەوە هەیە کە دنیا بمان ناسێت. جا ئەگەر ئێمە یەکەم شت ئێمە نەتوانین خۆمان بناسێنین، ناتوانین خۆمان بە دنیا بناسێنین و پێویستمان بەوە هەیە تێبگەین لەناو خۆمانە و یارسانەکان بۆ ئێمە زۆر گرنگە. باشە بۆیە لەبەروی خودی یارسانەکان کەسانێکی داخراون، بە تایبەتی لە بەشی باشوورە زۆر زیاتر و داخراوەیان هەیە، لە بەشی ڕۆژهەڵات کەمتر و لە باشی باشوور زیاتر کراوەتر. بۆیە کارێکی زۆر زەحمەت بوو یەکەم جار چۆن بتوانیت، چونکە بەڕاستی ئەگەر متمانەیان پێت نەبێ ناتوانی زۆر کار بکەیت لەسەرەوە. ئەو کارکردنش زەحمەتە لەبەرەوەی ئەوان کەسانێکی داخراون و ڕێگە نادەن کەسانی تر بە ئاسانی لە غەیری دینەکەی خۆیان بتوانێت پەیوەندیان پێ بکاوە بتوان لەسەریان بکەن. بۆیە دووەم کارەکەش من لەبەرەوەی لە بەشی باشوورم و کارەکەشم لە بەشێکی باشی لە ڕۆژهەڵات کرد، زەحمەت بوو هەم لە ڕووی پرۆداکشنەوە تۆ چۆن نتوانی کامێرێ و ئەو ئیکومنتانی کە پێویستە بتوانی لەوێ دەستت کەوێ و هەم لە ڕووی ڕێگەپێدان و گشت ئەو کارانی کە بۆ بەرهەمهێنانی فیلمێک پێویستە لێ بیکەیت و هەم بۆ جێتیش کە زۆر گرنگە بۆی کە تۆ لە وڵاتێکی تر ئەم کاراکەی. بۆیە خۆشبەختانە ببوورە بە ئەوەندە تەرجمە بکەم ئینجا گەڕێنەوەلات. So I will go on and translate to English, and Aram has worked with the Yarsanis for 4 years, and this is a work of almost 4 years of research.
To him, I will be just simplifying the whole thing. I will just not be saying word for word, but overall what he says. And to begin with, as a Kurd, it's important to introduce yourself, who you are as a nation. But more importantly, for other people to get to know the Kurdish people, it was important for him to also introduce himself to the people. Moving on to the Yarsanis, they are a closed group in Bashur, more open in Rojhelat, also known, occupied by Iran. In southern Kurdistan, that's the Iraqi Kurdistan, the Yarsanis are quite close. They are a group that stick together, and it's quite difficult to get inside of them. While in the Rojhelat region, they are more open to people going to them. He also worked in Bashur and Rojhelat on this production, because the Kakis or the Yarsanis are in these areas mostly, and most of the difficulties that he had in this area was in the production, taking camera from one place to another place and making sure that it was consistent. بله. زۆر باشە بۆیە یەکەم جار ئێمە دەستمان کرد بە لێکۆڵینەوە بۆ بتوانین لەن خودی یارسان کۆمەڵێک دابوونەریت وە کۆمەڵێک زۆر بابەت هەیە کە توانین لە نێو یارسانەکانە لێی وربینەوە بەڵام ئێمە تەنها لە کاری یەکەممانە فۆکسمان کردە سەر میوزیک چەند گرنگە بۆ یارسانەکان و ئەو عیبادەت و تەقسانی کەیکەن لە ڕێی ئامێرەی تەمبورە ئەیگێنن و ئەوان تەنها تەمبورە وەک میوزیکێک سیر ناکەن و وەکو شتێکی پیرۆز لە نێوخۆیانە سیرەکەن و ئەو پاراستنێک ئەوان چەند بەلایەنەوە گرنگە و ڕێزگرتن لە یەکتری وە کاتێک مەسەلەن تەمبورێک ئەبڕن دارێک ئەبڕنەوە بۆ دروستکردنی تەمبورە و پێویستە لەسەریان دارێکی تر بنێژن و چۆن ئەو دارە لەو بڕینەوە دیسانەوە پیرۆز دەکرێتەوە دیسانەوە ئەچێتەوە نێو جامخانەکان بۆیە ئەمە سەرنجی منی زۆر ڕاکێشە و وای کرد کە بتوانم ئەم دوکۆمنتاری کە هەمە فۆکسی بخەمە سەر لەبەرەوەی لە ناوچەکانی تر لە دراوسەکان دیانەکان زۆر بیستومەکەیت و دوو ئامێری تەمبورە بکەنە ئامێرێکی خۆیان کە بەڕاستی ئامێری تەمبورە ئامێرێکی کۆنی کوردیە و مێژوەکەی ئەگەڕێتەوە بۆ نزیکەی 6,000 ساڵ لەمەوە پێش. Okay. What he mentions is that there are many subjects worth talking about when it comes to the Yarsanis. They have a very rich history, and moreover, he was mostly interested in Tanbur. Tanbur is a old traditional Kurdish music instrument, especially. It's very important to the Yarsanis, and the method in which they create this instrument is very holy. For example, they pray for the tree and they ask for its permission before they move on to cutting that tree and then later on creating this tambur. So this was one of the subjects that really attracted him, and it was one of those things that he really wanted to speak about. Another thing worth mentioning, which he speaks about, is that a lot of the Kurdish history, especially by the occupied states of Kurdistan, they try to portray this history as their own, while the tambur is a symbol of Kurdish history. It's been part of the Yarsanis' history for almost 6,000 years, and this is why he wanted to make this documentary and show the importance of this. Broin برای دوای منو پروسی ام دوکیومنتاری چون بو تو بس یه واقعی که گروپ یکم زور خوان گرتو هل نه خوانن و حزکن رجزی خوان بپاریزن چون بو رجعن بتو دا کوابی هلیتن لنویان بیتو و ام دوکیومنتاری لسر اوان دروس کی بالام پیشوی جوابم دیتو که بوره بعدی کم به انگلیزی. So my second question is going to be in regards to the process of making this documentary. The Yarsanis are a closed group when it comes, and they are very protective of their own rituals, of their own ways of practicing their religion, and it's not something that they share with other people around them. So one of the things that's worth questioning and looking into is how did they allow Aram to stay with them and allow make this documentary about him, about them. So he will be answering this question, and I will translate it soon.
بەڵێ خۆی بەداخەوە کێشەکە بۆوە گەڕێتەوە پێشتر هەندێک کار کراوە و زۆر بە خراپ یارسانەکان نیشان دراوە و ئەو ترسیان نەبوو کە ئایا مەسەرەن چەند کەسێک محاولەیان کردبوو کە چوبوونە ئەوێ دواتر بە کۆمەڵێک ناوی زۆر عەجیب و خراپ ناویان سرابوو بۆیە ترس لەوە زۆر هەبوو بەڵام خۆشبەختانە من کۆمەڵێک کەس سەپۆرتیان کردین بۆ ئیشەکە کە زۆر گرنگ بوو یەکێک لەوانە خودی مامۆستا مەزهەری خالقی بوو کە پاڵپشتێک بوو بۆ ئەوان کەسێکی گرنگ بوو کاتێک کەسێکی وا سەپۆرتن ئەکاوە زانکۆی سلێمانی لەناو پرۆژەکەیە بوو بە ئینستیتوتی کە لە پووری کردووە خودی عەلی ئەکبەر مورادی کە یەکێکی کەسایەتێکی زۆر گرنگە لە نێو یارسانەکانە بەڕێی عیلاقات و بە دروستکردنی ئەمەوە تا بتوانن متمانەیەکت پێ بکەن بۆ ئەوەی بچیتە ناویانەوە بەڕاستی یەکەم شت لای ئەوان متمانەیە و چۆن بتوانن متمانە بە تۆ بکەن و بتوانیت بچیتە نێو ئەوە کە کاریان لەسەر بکەیت و بەڕاستی زەحمەتیشە چونکە تا ئەوەش هەر خۆپارێزیشان هەیە و تا تەواو دڵنیانە بن لەوەی کە تۆ کەسێکی دانی لەبەر ئەویش لەبەر پاراستنی خۆیانە بەڕاستی بۆ ئەوەی کە ئەوان لە کەمینەیەکن لە وڵاتێکی بێگانی یعنی کەمینەیەکم بۆیە پێویستیان بە پاراستنی خۆیانە و خەڵک تعبیری غەڵەت لەسەر ئەمان نەدا بۆیە ئەو داخراویە لەناو خۆیان ناپارێزن. So in terms of the closeness of the Yarsanis, or how they are quite protective of themselves and they don't share much about themselves, is one of those reasons in which many people have tried to, for example, make these sort of works about them before. But what they have ended up doing is, at the end, is to portray them quite badly. And this has left a mark on them in which when people go to make these sort of films, or talk about them, they are quite afraid and they are quite protective, in which they have to be sure, they have to be trustworthy of the person who's joining them. So Aram is talking about him being quite lucky in the sense that a couple of good people have backed him up, such as Ali Akbar Muradi, which is someone quite important to the Yarsanis, and Masari Khalaqi. So, and also the University of Sulaymaniyah and so on. So because of these connections, he was able to stay with them and build trust. And this is one of the reasons why they have allowed him to make this documentary about them. یەکێ لە پرسیارەکانی دیکە ئەوەیە ئاینی کاکەیی بەشێکی گەورەیە لە مێژووی کوردەواریە و خۆتەزانی هەرچی شتی مهم هەیە لەسەر مێژووی کورد یان هەرچی ئاسەوارێک هەیە وڵاتانی داگیرکاریان پیشانێ دەن وەکە ئەنەماهی خۆیانە یان لە ناوی ئەبەن. ئێمە چۆن ئەتوانین ئەم کەلتورە کوردەواریە بپارێزین؟ یەکەم شت ناساندنێتی بەداخەوە ئێمە زۆر کەم ئاشنین. ئێمە جارێ ئەبێ کە پرسیاری یەکەم لەسەر بوو یەکەم جار ئەبێ ئێمە خۆمان بناسەنین و من زۆر جار لەگەڵ هاوڕەکان مادرێنەرەکانە گلەی شتێکم هەیە ئێمە هەمیشە لە فیلمەکانمانە وانیشانە دەین کە کەسانی بیانی بەزەییان پێمانە بێتەوە هەمیشە بە داماوی خۆمان نیشانداوە هەمیشە جۆرێک لەوە نیشانمانداوە کە ئێمە کەسانێکین و بەردەوام خەتر و بەردەوام زۆری کارکتەرێکی بەڕاستی کارکتەرێکی لاوازمان نیشانداوە بۆ دەرەوە و ویستومانە سەرنجی دەرەوەمان ئەو سەرنجە بێ کە بەزەییان پێمانە بێتەوە. باشە من جیاواز لەمە ویستومە کارکتەرێکی کوردی کە پڕ کەڵچەر و میوزیک و جلوبەرگ و تایبەتمەند بناسێنم کە دینێکی کوردیە و لە ناوچەیەکی کوردیە. باشە ئێمە تا ئەم حاڵەتانی خۆمان نەناسێنین و کارکتەری کوردیش بەڕاستی کارکتەرێکی زۆر دەستڕەنگینە و بەردەوامێنی لەناو یارسانەکاندا هەر لە مناڵیەوە ئامێری تەنبورە و فێریانەکەن و فێری ئەو ڕۆحیانەتە و میوزیک و تێکەڵبوونیانە لە نێو دنیایەکی جوانە و پاراستنی
کەلتور و خۆیان ئەمە بەشە گرنگەکەیەتی بەڕای من. ثانية. For those who don't know, I asked Aram about the importance of this Tanbur. One of the things about Kurdish culture is that all instruments or even statues or so on, in Kurdistan, anything that's important to the Kurds, it's always either destroyed by the occupied states or it's taken and introduced to the world as something that belongs to them and not something that is part of the Kurdish history. So my question to him was in regards to how can we protect this part of the Kurdish history and make sure that's introduced as Kurdish. And the answer was that first we need to introduce ourselves. We need to portray ourselves in a new light. One of the things that Aram speaks about and which he seems quite adamant about is to not show the Kurdish people as people who need help or as people who are suffering. We are, for example, Kurdish people are suffering, but he doesn't want to concentrate on the sad parts. He doesn't want people's sympathy. He doesn't want people to know the Kurds by feeling sorry for them. He wants to know us. He wants, for example, the world outside to know us by knowing how rich the Kurdish culture is. And one of the things that the Yarsanis teach their kids is the importance of culture. And for example, their kids, they teach them how to play the Tanbur. And this is like an important part of how, for example, their religion have continued for so many years. My next question is going to be in regards to the process of this documentary. For those who don't know, Aram started the making of this documentary in this year, while this pandemic was happening. You know, with the spread of the coronavirus, a lot of places were shut down, and he was in the process of making this film. So my question is how this affected his documentary and whether this is going to stay as a short documentary or whether he has plans that, you know, once this pandemic is over, once everything goes back to normal, whether he has any plans of continuing this project. Aram Gan, تو دەست پێ کرد بەم دۆکیۆمەنتاریەت ئەم ساڵ کە لە کاتێکە بوو کەوا ڤایرۆسی کۆرۆنا بەڵاو بوو کەوا وەزعی خەڵک ئامن نەبوو کەوا هەموو شوێنێک قەپات بوو تو چۆن توانیت بەردەوام بیتن لەسەر ئەم فیلمەت و هیچ پلانێکت هەیە کەوا ئەگە وەزع ئامن ببێتەوە ئەم دۆکیۆمەنتریە کورتە بکەیتن بەدانێکی درێژ؟ پێشتر من ئەمە لەگەڵ کە ئەمە بەڕاستی نایبێنم لە دکتۆر دڵشاد مستەفا کە بەڕاستی زۆر هاوکاری کارەکە بوو و ئەمە زوو بڕیانماندا پێش بڵاوبوونەوەی کۆرۆنا هەبوو بەڵام لە کوردستان و لەولا بەو شکڵە نەبوو. کاتێ ئێمە دەستمان کرد بە دۆکیۆمەنتارێکە لە نیوەی ئیشەکانی تر بڕیاردرا کە حدودی بینی ڕۆژهەڵات و باشوور دابخرێت بۆیە ئێمە لە نیوەی کارەکە هاتینە دەرەوە. چونکە ئێمە ئەوەی کە زۆر بەلامان و گرنگ بوو بوونی جەمخانەیە لە نێو یارسانەکانە کە ئەمە تەقسێکی زۆر گرنگە و هەموو یارسانەکان عیبادەتی خۆیان لە ڕێی تەمبورەوە ئەکەن کە ئەمە زۆر کەم ڕێگەپێدان هەیە کە ئێمە هەوڵماندا لەو بەشەیە بتوانین کە نزیک 50 بۆ 100 نەفەر دانیشن پێکەوە تەمبورە لێدن و عیبادەتی خۆیانەکەن لەو پرۆسەیە. لە دروستکردنی ئەم پرۆسێسا بوون بەداخەوە بوونی ئەو کۆرۆنایە وای کرد کە ئێمە بەپەلە بگەڕێنەوە ئەم دیو و کارەکەمان لێدا کۆتایی پێهێنا. بەڵام ئەکید مەوزوعی یارسانەکان بە فیلمێکی دۆکیۆمەنتاری تەواو نابێت. دنیایەک بابەتی کۆمەڵایەتیان هەیە، دنیایەک کار هەیە کە پێویستە کەسانێکی تر لە دوای ئێمەوە بتوانن بیکەن. ئێمە ئەمەمان کردوتە دۆکیۆمەنتاری فیلمێکی بەڵگەیە کە ئەمە ئەمێنێتەوە بۆ مێژوو و دواتر نەوەکانی خۆمان دەتوانن لە ڕێی ئەمەوە بەشێک بێت و پێویستمان بەوە هەیە ناساندنی بێ. من لە کارەکانم کرد بەداخەوە لێرە
کەم کەس بەو شکڵە ئاشنا بوو یعنی کە هەندێک برادر کە کارەکانمانەکەی من شتیوا ئەمە هەیە ئەمە چۆنە یعنی کە پێویستە بۆ هەر تاکێکی خۆمان کە ئێمە خۆمان بناسین ئەو کەسانی کە لە نێوماندا ئەوە بەشە هەر گرنگەکەیەتی کە من هەمیشە حەزەکەم لە نێو شوناسی خۆمان بناسین باوەڕ بکە ئێمە نەتوانین لە ناو خۆمان و خۆمان بناسین ناتوانین بە ئاسانی خۆمان نیشانێک بدەین بڵین ئێمە کوردین. بەڵێ دوو پرسیارمان هەیە بەڵام پێشەوەی بڕۆمە سەر پرسیارەکان بە ئەمەیان تەرجمە بکەم. I'll explain this one very shortly as we don't have much time left and we would like to get to your questions. The problem was that halfway through the making of this documentary, the border between southern Kurdistan and Rojhelat, Bashur and Rojhelat was closed. So southern Kurdistan and eastern Iran. So this led to a lot of problems, and which is why the film has been left in half. He has discussed this project with a friend, and I believe this is something that they would like to continue in the future. And one of the issues was that, during this coronavirus in Rojhelat, he had to gather a lot of people to play this instrument together for the documentary. And this, of course, was something, that needed to be done quickly, and that's why they had to bring their cameras and go back to Bashur as soon as possible. And I'll move on to the questions of the people. عليه مثلا بو هتاكو نيوي دوكيومنتريكا ناقينا اوي كوا خلقي يارسانيكان خوان بناسيانا بوشي او هالبو يعني هيت مشاكلك هبو لدروسكدني ام فيلمه. So I am answering the questions that has been put down in the comment section in regards to for more than half of your documentary, rather than letting the Yarsan people introduce themselves more. And is this still the way? Did this lead to problems in the making of the film? Vale. Emma قال سرتها سيري فيلمك كين. Emma أويك كرينجل فيلمك ئامێری تەمبورێ و پیرۆزی لە نێو یارسانەکان نەک ئێمە بین خودی یارسانەکان بین باسکەین لە بیدایەتی فیلمەکەیە مێژوویەک لەسەر یارسانەکان باسکەین دواتر ئێمە ئەچینە نێو تەمبورە و گرنگی تەمبورە لە نێو یارسانەکانە چۆنە نەخێر هیچ کاریگەریکی وای دروست نەکرد لە ئاراستی گۆڕینی فیلمەکەم. So he answers by saying that, from the beginning, he wanted to show the importance of this music instrument, and he wanted to put all the focus on that tambur. And then later on, throughout, you get to know the people slowly on, and that he has not had any problems during this process. I would move on to the next questions, just because we don't have much time left. پلانەکانت چیە بۆ داهاتوو؟ ئەواتیم بزانین هیچ مەشروعێک دەیە حەزەکەی لەسەر چی ئیش بکەیتن and باسی ئەو پلانانەمان بۆ بکە بەتەمای چ دۆکیومەنتاریەکی دیکەیتن بەڵام با پرسیارەکەم بکەم بە ئینگلیزی. I am asking him whether he has any future project plans and what he would like to concentrate on. بەڵێ من هەر خۆم حەزوو لەناو ئەم بوارەیە بۆ ناساندنی کورد یەکێک لە بابەتە گرنگەکان بەڕاستی بۆ من فیلمی دوکۆمنتاری کارێکی زۆری ئەوێت لەبەرەوەی تەنها وێنەگرتن نییە بۆ لێکۆڵینەوەیەکی باش ئەوێت. ئێستا خەریکی لێکۆڵنەوەیەکین لەسەر کوردەکانی خۆراسان کە ئەمە زۆر گرنگە و کەمترین ئاوەردراوەتەوە لایەن و بە شێوەیەکی گشتی لەسەر کەلتور و جل و بەرگ و تەنانەت میلۆدیەکانیان کە زۆر گرنگە و نەک تەنها من و پێویستی بە چەندەها گەنجی تر هەیە کە بتوانین ئێمە ناساندنێ بکەین و ئەرکی ئێمەیە و ئەرکی ئێمەیە کە ئەمانە بناسێنین و ئێستا یەکێک لەو لێکۆڵینانەوەیە کە لەسەر میلۆدی و میوزیک لە کوردەکانی خۆراسان ئەوە توێژینەوەیەکە و ئینشەڵا بە زووترین کات هەوڵەین بچینە بواری جێبەجێکردنەوە. زۆر چاکە. One of
So what he's answering is that for the future plans, he would like to concentrate on similar projects that, introduce the Kurdish people to the diaspora or to those who are interested in us. And one of the projects that he will be concentrating is the Kurds of Khorasan, which is mostly in Rojhelat, and he wants to make a documentary about their culture, clothes, and music. Aram گیان وقت زمین دقیق من ما هیچ آموزگاری کدیه با أو گنزانی که حاجة كان بينا مجالي فيلمه. زۆر باشە یەکەم شت ئەبێ حەزی خۆیان ئایا ئەتوانن لە بواری فەکشنە ئیشکەن یان دوکۆمنتاری چونکە بواری دوکۆمنتاری وەک ئەمەی کە من بە کورتی باسێکەم تۆ زانیاریە دەی بە خەڵک و خەڵکێک و ئەبێ زانیاریکی حەقیقی کە ئەمە ئەبێتە بەڵگە واتە دیکۆمنتاری بەڵگەیە بۆیە پێویستی بە لێکۆڵنەوەی زیاتر هەیە و پێویستیشمان بەڕاستی پێویستیشمان بۆیە گەنجەکان زیاتر بن و بۆ ناساندنی کورد زۆر گرنگە و دنیایەک چیرۆکمان هەیە و لە لاوکە ئەگەر بین لە باسی لاوکەکان بکەین دنیایەک چیرۆکی کوردیمانێ وەک ئەتوانین سوودیان لێوەرگرین بۆ فیلمە فکشنەکانیشمان بۆیە پێویستمان بەوە هەیە ئاوڕێکی جدی بینەوە و بتوانینەتەوەکەی خۆمان بناسین بۆی بتوانین کارێکی باش لەداهاتوە ئەنجام بدەین. زۆر سپاس ئارامگیان بۆ بەشداری بوونت و بۆ ئەم کورتە فیلمە جوانی کەوا بەم خەڵکەت پیشاندا بەڕاستی فیلمێکی دۆکمنتاریەکی زۆر مهمە و هیوادارین بەردەوام بیتن. For those, my last question was in regards to what his advice is for future and young filmmakers, and his answer was to decide whether they want fiction or documentaries, as they're quite different. It's more research-based, and he's hopeful that more people would do subjects such as what he's working on, which is to introduce the Kurdish people in a new light. I would like to inform you all that the day is not over yet. We still have a couple of Q&As, and next on is Tuna Kaptan with Farhan Sterk, and Tuna is the director of Are You Listening Mother? So stay tuned, and you can ask Farhan all of your questions as well. We are done for today. Thank you all for joining us, and enjoy the rest of the Q&As. سپاس بۆ بەشداربوونتان لە ئەمڕۆ و سپاس بۆ تۆ شارەمگیان ئەمڕۆمان خەلاص بوو بەڵام هیوادارین کەوا نەڕۆن یەشا دووسێ کیوەنەیمان ماوە کە فەرهان ستەرک لە تونە کاپتانیە کاتن کە دایرەکتەی هینە Are You Listening Mother ئایا جۆت لێمەدایە کە کورتە فیلمێکەوە لە دوای ئەوە شایە کورتە لەسەر هین قسە کاتن لەسەر دۆکمنتاریەک کەوا بە ناوی The Heart of Raqqa لە ناو دڵی ڕەقەیە کە فەرهان ستەرک قسا کاتن لەگەڵ گوێنچە ئاکسۆی و بێرفن بینگول کە یەکێکیان خوشکی شەهید مەمەد ئاکسۆیە و یەکێکیان پرۆدیوسەی دۆکمنتەرەکەیە بۆیە بمێنەوە لەگەڵمانەیە و کاتێکی خۆش و زۆر سپاس بۆ بەشداری بوونتان. بكيف خوشي تماشا بكم